بەناوی خوای گەورەو میرەبان. ئازیزانم سڵاوتان لێبێت، خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی دەرەوەی یاریگا دێمە لای ئێوە. ئازیزانم بەرنامەی دەرەوەی یاریگای ئەمجارە جیاواز لە تەواوی بەرنامەکانی ڕابردوو تایبەتم کردووە بە هاوڕێیەکی ئەزیز، وەرزشوانێکی ئەزیز کە تێیدا توانیوێتی ناوێکی گەورە و گران بۆ خۆی لەسەر ئاستی جیانی بۆ کورد و کوردستان دروست بکات کە ئەویش بەڕێز عەلی قەرەداغییە کە وەرزشوانی یاریە بەرگریەکانە. بۆیە بە پێویستم زانی ئەم بەرنامەیە تێیدا باس لە کار و پرۆژەکانی عەلی قەرەداغی، هەروەها دەستپێک و ئەو ئەنجامانەی کە بەدیهێناون و ئێستەش بە چیەوە خەریکە و لە داهاتووشدا بە چیەوە سەرقاڵە، بە پێویستم زانی ئەم بەرنامەیە تایبەت کەم بە کاک عەلی. بۆیە لێرەوە سوپاسی ئامادەبوونی کاک عەلی قەرەداغی ئەکەم کە لەم بەرنامەیە لەگەڵما ئامادە بووی. سپاس کاک محەممەد. سپاس دەکەم. زۆر سپاس. ڕەنگە وەکو باسیشم کرد هەموومان بزانین عەلی قەرەداغی کێیە و دیارەکانیمان بینەوە، بەڵام ناچارم بچمەوە بۆ بینەرەکانم، بچمەوە سەر دەستپێکێک لەوەی کە دەستپێکی عەلی قەرەداغی لە کوێوە دەستی پێکرد، لە چ وەرزشێکەوە دەستی پێکرد و لە کەیە وەرزشەکەی تر گەورە بوو پەرەی پێیە. بەڵێ سپاس. من عەلی عەبدوڵڵا ئیسماعیل قەرەداغی ناسراوم بە عەلی قەرەداغی و لە دایک بووی شاری سلێمانیم و تەمەنی منداڵی و مێرد منداڵیم لە دەربەندیخان بەسەر بردووە و پاشان تەمەنی هەرزەکاریم لە سلێمانی و پاشان لێرە دەستم بە پاڵەوانێتیەکان کردووە و پاڵەوانێتیەکانی کیک بۆکسینگ و پاشان پاش ئەنجام و یەکەم یاری کە دەستت پێکردووە کیک بۆکسینگ بوو؟ کیک بۆکسینگ بووە بەڵێ. پاشان لە سلێمانی و پاشان کوردستان و پاشان عێراق تا 2013 ئەنجامێکی بەرچاوم بەدەستهێنا و تاکە کورد بووم لە مونتەخەبی عێراق و یاریزانێکی لێهاتوو بووم لەو کاتەیا و پاشان لە کوردستان تا 2013 بۆ 14 و پاشان من باشترین یاریزان بووم ئەو کاتە، بەڵام لە بەغدا ئەوە بوو ئێمە منیان پێش نەئەخست پاڵەوانەتەکان، من مستحق بووم ببرێم بۆ پاڵەوانەتەکانی دەرەوە، نازانم لە رووسیا بوو لە هەرکوێک، منیان نەئەبرد، ئەویش بە ڕێکەوتنیان لەگەڵ ئیتیحادەکانی سلێمانی و کوردستانا و هەوڵیان ئەدا من پێش نەکەوم و پاشان من ئەمە بوو بە هۆکار کە من بە شێوەیەک بیر بکەمەوە کە دەرەوە هەڵبژێرم و تەسهەیەکی زۆریشم ما لەو بەخۆشە هەبوو بۆی متمانە بەخۆبوونم و پاشان من بەڕاستی زۆر زەحمەت بوو بۆ من ئەو کاتە کە من بڕیاری چوونە دەرەوەم ما بۆ حتا من ئەوروپا بوو لە کە من براکانم من بڕیارینیان کرد بۆ من کە من بڕۆمە دەرەوەی وڵات بۆ ئەوروپا، بەڵام بیرم کردەوە هونەری بەرگری لە کوێیە، هیوایەتی من لە کوێیە، لە ئاسیایە، لە یابانە، لە سینە، لە تایلەندە، لە کەمبۆدیایە، باشە و من سەیرم کرد ئەوەیە، بەڵام هەرچەنە ئەو وڵاتانە زۆر زەحمەتە بۆ من و بۆ کوردێک یان بۆ حتا ئەوانەی کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستان کە زۆر زەحمەتە کە بڕۆن بۆ ئەو وڵاتانە بە شێوەیەکی ژیان یان مانەوە یان ئەوە. و پاشان ئەوە بوو من ڕووم لەو وڵاتانە کرد، ڕوو لە وڵاتی تایلەند و پاشان ڕوو لە سەرەتا ڕوو لە وڵاتی ڕووسیا، باشە ئێران. یانی یەکەم چوونە دەرەوەی عەلی بۆ ڕووسیا بوو. بەڵێ، پاشان تایلەند، باشە هۆکارەکەی ئەوە بوو هونەری بەرگری سەرچاوەکەی ئاسیایە، بۆیە من هەموو ئەوروپیەکانیش لێوە سەرچاوە وەرئەگرن، کەواتە من لە تایلەند هەرچی یاریزانە ئەوروپیەکان هەیە و مدەڕیبەکان هەیە دێن لێوە سەرچاوە ئەگرن و پاشان ئەڕۆنە وڵاتی خۆیان و پەرە بە هونەرەکەی خۆیان ئەیەن، ئەو هونەرە وەرش ئەو هونەرە بەرگریەیەن و منیش لێوە توانیم بە شێوەیەک حتا ئەو وڵاتانەش هیچ پەیوەندیەکی ستراتیجی نییە لە نێوان کوردستان و عێراق و کوردستان لەگەڵ عێراق بۆ ئەو وڵاتانە وەکو تایلەند و کەمبۆدیا و ئەو وڵاتانە، چونکە هیچ embassy یەک نییە، هیچ پەیوەندیکی ستراتیجی نییە. زۆر زەحمەت بوو بۆ من کە منێک بەم شێوەیە تەمەنم ئەو کات 20 ساڵ بڕۆم ئەو وڵاتانە بەو شێوەیە کە ئەگەر پاسپۆرتەکەشم ون بکەم یان ئەگەر هەر شتێکی لەو بابەتە زۆر خەتەرە بۆ من لەسەر ژیانم لە. زۆر مجازەفەم کردووە بە ژیانی خۆمەوە هەتا توانیومە یاین لەسەر ئەمە ئەمە شتێکی زۆر بچووکە کە من ئێلێم و پاشان لە تایلەندەوە بوو من پاش چەندین پاڵەوانێتیم توانیم ئەنجامێکی بەرچاو بەدەست بێنم و کاتە هەر جەناویش نازان لە 2014 بوو ئاگداری چاو پێکەوتنی لەگەڵ کردم لە هەمان لەو ساڵەیە و ساڵی 2014 بۆ ئەنجامێکی بەرچاوم بەدەستێنا لە موی تایە و بۆ یەکەم جار یەکەم کورد بەشداری موی تایم کرد لە تایلەند و بە موی تای professional Thai boxing تەبعەن Thai boxing شێوازە وتنەکەی ئەوروپیەکەیەتی لە ئەوروپا پێڵێن Thai boxing شێوازی کلتورینەکەی لە تایلەند پێڵێن موی تای و لەوێ توانیم ئەنجامێکی بەرچاو بەدەست بێنم و پاشانەوە گەڕامەوە کوردستان و پاشان لە کوردستانیش ترەوە بوو خەڵک ئەم شتە کرایەوە بە ڕووی ئەم وەرشە کرایەوە بە ڕووی خەڵکا و ئەوە بوو خەڵکێکی زۆر حەزی لێی کردوانە و پاشان ئێستا موەیتای هەیە لە کوردستانە بە شێوەیەکی سەتایی و ئینشاڵا لە ئایندەیە زیاتر پەراسێنێت ئیتر پێویستەکە بۆ شێوەیە وردە وردە و لە هەمان کاتیشا من K1 م ئەکرد K1 هەر کیک بۆکسین کیک بۆکسین چوار بەشە K1 شەش بەشە من K1 یشم ئەکرد لە سین باشە هەندێک هەر لە تایلەند تەمرینم ئەکرد بەو شێوەیە و پاشان لە ڕووی قوڵبوونەوەی تەمرینەکانم و پاڵەوانتەکانەوە ڕووی ڕوون لە کەمبۆدیاش کرد چونکە کەمبۆدیا لە elbow ە زۆر بەقوەتن زۆر حەزم بەوە کرد بەشداری ئەو پاڵەوانێتیانەی کەمبۆدیا بکەم چونکە کەمبۆدیا لە elbow ە لە مەچەکە زۆر خەتەرن یاریزانەکانیان زۆر زۆر بەڵێ ئەزمونێکی زۆر باشم وەرگرت لە پاڵەوانێتیەکان و لە تەمرینە لە کەمبۆدیا و پاشان لە کەمبۆدیا ئەوە بوو من لەو دوو وڵاتە توانیم پەیوەندیەکی بەهێز دروست بکەم لەگەڵ سەرۆک ئیتیحادەکان و مودەڕیبەکانە لەوێنە لە کەمبۆدیا حتا ئێستا سەرۆکی ئیتیحادەکانی ئەوانەی کەمبۆدیا و زۆر پەیوەندیەکی بەهێزمان هەیە لە ڕووی وەرزشیەوە لەگەڵ تایلەندیشا سەرۆکی ئیتیحادی مۆی تای لە تایلەند. بەڵێ. ئەمە ئەوە بپرسم یانی تۆ سەرەتا بڵێن کە یەکەم دەستپێکە چوویتە ئەوێ یانی خۆشت باست لەوە کرد تۆ کارێکی قورسە بە تایبەتی بۆ ڕەنگە کاتێک کە چوویتەتە ئەوێ ئەو وڵاتانە و یاخود هاوڵاتیانی ئەوێ هەر لە کورد و کوردستان و عراقیش شارەزا نەبووبێتن. بەڵێ. سەرەتای ئەوە و یعنی چۆن توانینی ڕایەنەر چۆن گرتنی ڕایەنەر چۆن بەشداریکردن لە پاڵاوانەتەکان تۆ یەکێک ینی یەکسەر کەچێت هەر لە بیداتەوە بە تەنسیق ڕۆشتی یاخودەوە تا لەوێ ئەو تەنسیقە دروست بوو. بەڵێ من سەرەتا لە تایلەند بە مەشق و ڕاهێنانێکی زۆر دەستم پێکرد یەک ساڵ تەمرینم کرد لەوێ. بە خودی خۆت؟ بە خودی خۆم لەگەڵ ڕاهێنەرەکەم کە لە یانەیەکی سوپەر پرۆ بوو لەوێنە. ئەخ مەبەستم لەوێ کە گەیشتیتەوێ چۆن ڕاهێنەرێکێتی یاخود بەڵێ من لەوێ لەگەڵ سەرەتا من لەوێ تەمرینم کرد و ڕاهێنەرێکم ئەوە بوو من زۆر هەموو ڕۆژانە زۆر خۆم ماندوو ئەکرد حتا لە کاتی ئیسراحە لە کاتی ئەو بۆ نمونە شەو ئێوارە ئێمە کە تەمرین تەواوە بووین شەویش من هەر تۆزێک حەزمە حەزم بە جوڵە ئەکرد تەمرین ئەوانە مودەڕیبێکم هەبوو لەوێنە ئەو کات زۆر اهتیمامی بە منەیە لە ناو هەموو وەرشوانەکانە وەرزشوان هەبوو یاریزان هەبوو زۆر لە من ماوەیەکی زۆر زیاتر مابوو لەوێ ڕوسی بوو بەڵام زۆر گرنگی بە منە مەدرسێ بوو تۆ لێ چوویتە ئەوێ بەڵێ بەڵێ و پاشان من کە لەوێ مامەوە ماوەیەک مدەڕیبەکەم زۆر سەرنجی مدەڕیبەکەم بە شێوەیەک بەچی ڕاکێشا من لەوێ زۆر هەوڵمەیە بە تەمرینکردنەوەوانە و پاشانەوە بوو یاریەکەم هەبوو یاریەکم بردەوە و پاشان یاریەکی ترم هەبوو من لە sparring ە لە تەمرینە دوو ڕۆژم مابوو بۆ بتوڵەکە سێ ڕۆژم مابوو بۆکسێک بەری لوتم کەوت لوتم تەواو شکا بوو هەرچەندێک من سەرەتام بوو لە مۆیتایە یعنی بە ساڵێک بوو هەرەوەنە مدەر یعنی هەمووی وتی ناتوانانی ئەو یاری ئەنجام بی لەبەرەوەی بە شێوەیەک زۆر لوتم تەواو ئیبادە بوو بووە زۆر بەرگەی بۆکسێکی تری نەگرت بەڵام وتم هەر ئەبێ ئەو یاریە بکەمەوە وانێتر ئەو بوو لە sparring ە لە تەمرینەوەم بەسەر هات لاچاوانم هەموو کەوە بوویەوە ئەوە بوو بە شین بوو شین و مۆراڵ گەڕابوو چوو بوو makeup م بۆ کرد و تۆزە تەرتیبم کردوانە و ڕسمیان گرتم و بۆ پۆستەروانە. یاریەکەم کرد ئەوە بوو من لە جەولەی یەکەما لە 30 سانیەی جەولەی یەکەما نەمێڵا بۆ بۆکسی ئەو بەریم بەری دەم و چاوم بکەوێت زۆر بە عینی ڕۆشتم بۆی بە قازیە خستم هەر بە بە knockout م کرد بە بۆکس و شەق. پێویستە بەڵێ بووە ئیتر شتێک بوو خوا لەوێ هاوکاری هاوکاری کردم بەڵام مەبەستی من لێرە چییە؟ لێرە من متمانەی متمانەم بە دروست کرد لە مدەڕیبەکانم متمانەیان پێکردم لە لەو ڕوانەوە من ئەو یاریەم بردەوە سەرکێشیەکە و هێندە سەیر بووە لایان. بەڵێ متما ئێستا و ئێستش ئەو مدەڕیبان ئەو مدەڕیبەکانی پێشووم ئێستا و ئێشش پەیوەندیکی زۆر تون و وۆڵمان هەیە بەردەوام بڵێم هەموو هەفتەیەک پەیوەندیمان هەیە پێکەوە لە ڕێی ئینتەرنێتەوە باشە یعنی ئێستش هەر پەیوەندیەکانمان بەردەوام هەیە ئەوانەی مدەڕیبەکانی ڕابردووم کە 2014 2015 و پاشان من ئەوە بوو لە لە تایلەند توانیم پێگەی خۆم دروست بکەم لە ڕووی وەرشەکەوە و مدەڕیب و ڕاهێنەر و promoter ەکان خۆشیان ئەویستم و متمانەیەکی باشم دروست کرد لە لەلای ئەوان و ئەوە بوو منیان یعنی هەر لەو هۆکارشەوە بووێتەوە پاشانەوە بووم حەزم کرد کەمبۆدیاش هەڵبژێرم بۆ یاریکردن هەرچە ئەو کاتە من 2015 زۆر بەلامەوە خەتەر بوو کە بڕۆمە کەمبۆدیا یاری بکەم و لە هەمان کاتا من هیچ باشە گە شتێکم لێ بێ بەسەر بێ لەوێنەش هیچ embassy یەک و شتێکمان نییە لەوێ پەیوەندیەکی ستراتیژی حکومەت وانە بەڵام ئەوە بوو تۆ سەفەرەکانت لە ڕێی چ جەوازێکەوە کە جەواز عێراقی من من سەفەرەکانم هەموو لە ڕێی جەوازی عێراقیەوە کرێ هەموو سەفەرەکانم من خەڵکێک وازانێ من جەوازی ئەوروپیم پێ یا شتێکە نا جەوازی ئەوروپیم پێ نییە من ئەو جەوازم پێیە کە تۆ لە باخەڵتایە جەوازی عێراقیم پێیە بەڵام ئایا هۆکار چییە من ئەتوانم بڕۆم بۆ چەندین وڵات و من ناڕەحەتیەکان ئەشارمەوە باسی ناکەم و پاشان لە ڕێگەی ئەوەشەوە کە من بۆ چەندین وڵات ئەڕۆم پەیوەندیکی باشم هەیە لەگەڵ کۆمەڵە خەڵکانێکی ئەو وڵاتانە support ێکی باشم ئەکەن بۆ نمونە لە کەمبۆدیا من هەر لە مەتارەوە پەیوەندیکی زۆر باشم هەیە لەگەڵ چەندین بەرپرسی وەرزشی کەمبۆدیا هەر لە مەتارەوە ڕێزم لێ ئەنێن و هەر لە مەتارەوە ئەم ناسن لەوێنە باشە لە کەمبۆدیا یان لە تایلەند چەندین بەرپرسی گەورەی وەرزشی ئەناسم بەو شێوەیە یەعنی ئەوانە بووە بە چەندین کەسایەتی هەر جگە لە بەرپرسی کە چەندین کەسایەتی دیار کە لە ڕێگەی ئەوانەوە پشتگیریم پشتگیرم بوون و بۆ بۆ چەندین وڵات من ئەرقەلەم هاتۆتە پێش بەڵام پشتگیری ئەوان بووە بە واتە هەر مانەوەش لە وڵاتان هەر بەم جیاوازی عێراقی هەر بەم جیاوازی عێراقیە ئەوە نییە بڵێ ڕەگەزنامە و شتە لە وڵاتانەوە نا نا هیچ ڕەگەزنامەی هیچ وڵاتێکی کە بەکار نایەنم بۆ سەفەرکردن لەو وڵاتانە هەر تەنها ڕەگەزنامەی عێراقیە بەڵام مانەوە و ڕۆشتن بۆ وڵاتانە تەنها پشگی ئەوەیە پەیوەندیەکی باشم هەیە لەگەڵ چەندین کەسایەتی وەرزشی و یانەکانی ئەوێ کە بە ئاسانی کار ئاسانیم بۆ کەن لە زۆر شتەکانما. زۆر باشە ئەم هونەرەی تۆ هەڵبژاردووە ڕەنگە بڵێم سەرکێشێکی زۆر زۆر گەورە بێ بەوەی کە تۆ بە ژیانی خۆتەوە بیکەی بە تایبەتی کە تۆ ئێستا هەڵبژاردنێکی کردووە لەوەی کە تەنها خۆت چوویتەتە دەرەوانێ و ئەم بەرپرسیارەتی و هەمووی خستۆتە سەر شانی خۆ زۆر کەس ڕەنگە پرسێ وڵاتی ئێمە وایە ڕەنگە بەشێکی دەستخۆشی بێ بەڵام سێ بەشی لەو لاوە ڕەخنەگرتن بێت سێ بەشی لەو لاوە شتێک بێ بۆی کە ئیتر لە دەستکەوتەکانی تۆ کەم کەنەوە لە دەستکەوتەکانی من کەم کەنەوە وڵاتی ئێمە بەم شێوەیە گەورە بوونی هەڵکەوتین بۆیە من ڕاشکاوە حەزەکەم ئەو پرسیارە بکەم ینی تا چەند بڵێین کە عەلی قەرەداخی ژیانی خۆی بۆ ئەم وەرزشانی لە دەست داوە بەوەی بە شێوەیە کە من بە وازحتر پێ بڵێم لە ڕووی داراییەوانێ بۆی عەلی کە ئەگەر خاوەنی دارایەکی باش نەبێت ناگاتە ئەمە یا ئەوە تا ئەگەر عەلی دارایەکی باشی دەست نەکەوێ ناچێ ئەمە بکە بە هەردوو دیوەکە حەزەکەم خۆ وەڵامێکی سەرێحم بیتەوە لە بیران نەچێت دوو پرسیار بوو. من وەکو ئەوەی کە بەڕاستی ئەگەر خەڵکانێک ڕەخنە و شتیشانە پێم وابێ خەڵکانێکی کەمینەن و ئەو کەمینەش ئەوەیە تێناگەن لە من ڕوویەکی تێناگەن لە ئاستی وەرزشەکەی من یان لە بوارەکەی من تێناگەن نازانن دیان. هەندێکیشی قەرارەیات لەسەر شتێک کە ڕوویەکی کەمە بینێت هەموو تەواو شتەکان نابینێت باشە لە ڕووی سەرەتا کە ڕۆشتومەتە ئەو وڵاتانە و ئەوە چۆن من گەشتوم بەوەی کێ پشگیرم بووە من سەرەتای ڕۆشتنە دەرەوەم بۆ وڵاتانە من لێرە حتا ڕۆشتومەتە بەغداد بۆ بتوڵەی عێراق سەرەتا لەسەر پارەی گیرفانی خۆم ڕۆشتوم باوکم یاوێتی پێم. باشە باوکم یاوێتی پێم ڕۆشتوم بۆ بتوڵی عێراق ئەمە بتوڵی عێراقم کردووە یەکەمم هێناوە باوکم یاوێتی پێم باشە کەس پشتگیرم نەبووە و پاشان ڕۆشتومەتە بتوڵەکانی دەرەوە ئەوانە چونکە لێرە زۆر پشگیریان نەکردم و نانێش بچمە بتوڵەکانی دەرەوە وتم ئەمەتان لەبیر ناچی هەبێ شتێک بکەم هەبێ لە ئایندەیە بڵێن کاکە لە ئایندەیە بڵێن خۆزگا و زدایەتیمان نەکردایە لەبەرەوەی من یەک شتم هەیە کەسێک زدایەتیم بکایە یەک ڕەخنەم لێ بگرێت من هیچ ناڵێم زۆر هادیئم کەسایەتێکی زۆر هادیئم هەیە بەڵام بەقوەترین ئیشی بۆکەم بە هیچ شێوەیەک هیچ ڕوبەڕوبوونەوەیەک نابێ تەنها زەردەخەنەیەکیش نەبێ زەردەخەنەیەکم ئەبێت بەڵام گەورەترین ئیشم ئەبێت بۆی ئیشەکەی من چییە؟ وەڵامەکانی من چییە لە ئیشەکانمایە کە بۆ ئایندە چی بکەم؟ من لێرە لە منتەخەبی عێراق پێیان ئەوتم منتەخەبی عێراق نیان ئەبردم کە من مستحق بووم یەکەم بووم لاعی منتەخەب عێراق بووم نیان ئەبردم بۆ بتوڵەکانی دەرەوە کە من گەنجێک بووم 19 ساڵ ئەو کاتە حەزمە کرد بەشداری بتوڵەکانی دەرەوە بکەم منیش وەکوان کە بە حەق و ماندووبوونی خۆم ڕۆشتومەتە ئەم منتەخەبی عێراقەوە بۆچی لەناو ئەو هەموو عەرەبە بەن من نابەن؟ کاکە من چیم لەوان کەمترە؟ لە هەموویان مەبردەوە بە قازیە باشە چیم لەوان کەمترە؟ بۆچی هەر ئەوە بوو کوردەکانی خۆمان هاوکاریان نەکردن ئیتیحادەکانی خۆمان بوو باشە تەنسیقیان نەکرد یعنی سەرۆک ئیتیحادەکە چوو بە بە هینەوە بۆ سیاحەتی خۆی ڕۆشت یاریزانەکە نەڕۆشت باشە تەمامەتان لەبیر ناچێت باشە بە تاقی تەنها ڕۆشتمە دەرەوەی وڵات باشە کە کارێکم کرد تەواوی ئیتیحادەکانی عێراق و ئەندامەکانی مەسد نامەم بۆ نێرن جوابیشان نایەمەوە با جوان ئەو مقابلەیەشم ببینن جوابیان نایەمەوە پێویستم پێتان نییە تێگەی لێم زۆر بەداخم بۆتان ئیشیشیان لەسەرەکەم ئیشیشم لەسەر کردووە زۆر بە هیچ شێوەیەک نایەڵم ئێوە سەر بکەوە بە هیچ شێوەیەک ئەزانی بۆچی من ڕقەبەرایەتی لەگەڵ کەس ناکەم بەڵام پێم ناخۆشە ئێوە ڕابردوو غەدرتان لە من کرد کەسێک غەدر لە من بکات بە ناڕاستەوخۆ لە ژێرەوە ئیشی لەسەر ئەەکەم تۆ حەقی خۆتە ینی تۆ چونکە ساڵانێک بووە ساڵانێک بوو ئەوان ئەوان ئەوانەی کە غەدریان لێکردووم بە هیچ شێوەیەک وەڵامدانەوەیەکی ڕاستەوخۆم نابێ بۆیان بەڵام بە شێوەیەکە بێت نایەڵم سەرکەون واتە عەلی قەرەداغی خودی خۆی ئەمەی کرد بە تاقی تەنها من ڕۆشتمە سەرەوە خانەوادەکەی خۆم پشتگیرم بووە و پاشان گەشتومەتە بتوڵەکانی دەرەوە لە دەرەوە ئا ئەمە وای لێکردم کە من بتوانم سەرکەوتن بەدەست بێنم باشە و پاشان لە پاڵەوانەتەکانی دەرەوە ئەنجامێکی بەرچاوم بەدەستێنا باشە پاشان گەڕامەوە ئێرە و و من بەردەوام جارجا سەفەرەکەمەوەوانە و من ئێستا پێگەیەکی باشم هەیە لە ڕووی وەرزشی هونەرە بەرگریەکانەوە لە تەواوی ئاسیا بە تەواوە بە تایبەت تایلەند و کەمبۆدیا و سین و بۆرما و یابان. یابان لە بە ئایندە لە ئایندێکی باشە زۆر بە شێوەیەکی باش ئەمانەکەم من لەگەڵ تەواوی ڕئیسی ئیتیحادەکان و تەواوی promoter ەکانە من ساڵانێکە لەوێم لەناو ئەم یاریە هەڵقوڵاوم ئەزانم ئەم وەرزشە تەواوی تاکتیک و تەکنیک و ڕێگەکانی ئەزانم هەمووی لە ناویا هەڵقوڵاوم ڕۆژێکم بە فیڕۆ نەیاوە لەوێ باشە لەوانەیە خەڵکێک ئاوا ڕسمێکم ببینێت یان ڤیددیوەکم ببینێت سیاحەتە یان شتێ بابە گیان ئالەم ڕۆژانە ڤیددیوەکم بڵاو کردەوە هی سیە وەکو سیاحی دەرەکەوتوانە ئەوە بە ڕاکردن ڕۆیشتومەتە سەرەوە مدەڕیبەکەم بە تەلەفریک ڕۆشتە سەرەوە شاخێکی 2800 پێی بوو تەمرینم هەبوو وتی بابێ بە ڕاکردن بچیتە سەرەوە دو سەعات و نیوم پێچوو باشە ئێ کە ڕۆشتمە سەرەوە ئیتر لەسەریشەوە دوو سەعات ئیسراحەتم کرد تەقریبەن دوو سەعاتێک و سەعاتێک وانە نانێکم خوارد و یاڵا دەی هەم هاتمە خوارەوە لەسەرەوە جلێکی جوانم کردە بەرم و. تۆزێ جەوێکم گۆڕی و ڕەسم و تەسویرێک تەبعەن خەڵک وازانێ ئەم شوێنە خۆشە چییە تەبعەن ئێمە چونکە بەڕاستی ئەو وڵاتانە بە عام خۆشن سەوزاییە شوێنێکی زۆر خۆشە لە هەر کوێ ڕەسم بگری هەموو شوێنەکان جوانە هەموو شوێنەکان سیاحیە و بە تایبەتیش تەمرین و شوێنەکانی ئێمە لە شوێنە سیاحی و خۆشەکانایە چونکە ئیتر خۆی هەر جگە لەوەی ئەو وڵاتانە خۆی جوانە بەردەوام 12 مانگە سەوزە بەڵام ئەمە وای لە من کرد ناڕەحەتەکان وای لە من کرد کە بگەم بە لوتکە لە وەرشەکە ئامانجی من ئامانجی من لە گەشتن بە بۆ سەرەوە بۆ هیچ بڕە پارەیەک و ئەمانە نەبووە چونکە مە هیوایەتێکی منداڵیم بووە کە ڕۆ بڕۆمە سەرەوە لەم وەرشە بگەم بە لوتکە و پاشان چەندین ڕێگە و دەرفەتی ترم هەیە لە بەردەما هەر زۆر زۆر فراوانە نەک لە کوردستان لە سین. ڕاستە وترێ دەم یاریە قیتالیانە لەگەڵ ئەوەی من پێم وایە عەلی جان ئەوەی کە تۆ باست کرد ئێستا ئەو کەسانە شانی دەستخۆشین لەبری ڕەنگە گەر ئەم ڕقەبەرایەتیان نەکردایە ئەم عەلیە دروست نابووە. زۆر من من یەک شت پێ بڵێ من زۆر سپاسەکەم لەو شتەوە سپاسی خواکەم سپاسی ئەوان ناکەم ئەزانی بۆ سپاسی خواکەم کە ئەوەی پێیان ڕاست سپاسی کەس ناکەم سپاسی خوا ئەکەم کە من ئەو وەزعەی توش کردووم زۆر وەزعی ناڕەحەتم توش بووە لە ژیانما مجازەفەم کردەوە بە ژیانی خۆمەوە چەند ناخۆش بووە بەڵام دوایەکشا وتم ئاخۆ ئەوە نەبووە ئەی سپاسی خۆم کردووە بۆچی کاکە یعنی ئینسان ئەگەر ناڕەحەتی نەبینێت ناگەیە بە وەزعەیە من ئەگەر ئێستا وا ئێستا کۆمەڵە خەڵکانێک پێم لەوانەیە زۆر پێیان سەیر بوو بێ لەم ئەخیرەشە کە من ڕووم لە بۆرما کردووە ئەڵێن باشە تۆ چۆن لە ئاستێکی بەرزایت و بەم شێوەیە لە وەرشەکە و تەنانەت من لێرەش جێگری سەرۆکی حکومەت کاقوبات پشگیریم بکات و من بڕۆم بۆ بۆرمە نەکاکە ئەمە پەیوەندی نییە بە پشتگیری ئەو شتانەوە. من لە 2016 وە پلانی بۆرمام داناوە. 2016 پلانم داناوە کە من بڕۆم بۆ بۆرما لە چ کاتێکا. 2016 دامنا بۆ 2018 کە من دەست پێ بکەم بڕۆم بۆ ئەوێ. ئەوە بوو نەگونجا بوو. هێشتا لە مۆیتایام و ئەمویست باشتر ئەموت بە 2019 من لە کاتی خۆی هات و ڕۆشتمە بۆرما. باشە هەڵقوڵاو و خۆشەویستیم بۆ وەرشەکە ئەوەیە کە من بڕۆم بۆ وەرشەکەم لە کوێ بێ من ئەچم بۆ ئەوێ لە بۆرما بێ لە هەر شوێنێکی خەتەریش بێ گوێم لێ نییە من من سەیری وەرشەکەم ئەکەم سەیری ڕێگەکەی خۆمەکەم باکم بەوە نییە ئامانجەکەی خۆ بەلاوە گرنگ بەڵێ باکم بەوە نییە بەرپرسێک و دەوڵەمەندێک و حکومەتێک و ڕئیسێک پشگیریم کاتر من واز لەم وەرشە بێنم نا بابە گیان خەڵکی ئێمە بە شێوەیەکی تر بیرەکاتەوە ئەوە ئەوە شازادەی بەریتانیای ئاوا تەخوازێ بە بۆکسەرێک ئاوا تەخوازێ بە بۆکسەرێک کە ئیتر شازادەیە یعنی تر هەموو هەموو وڵاتی لە ژێردەستە باشە حەزەکات بۆکسەرێک بێت باشە بۆ حەزی هیوایەتێتی منیش هیوایەتم ئەوەیە هیوایەتم ئامانجی من هونەرە بەرگریەکانە تەواوی قوڵبوونەوەم لە ناو تەواوی بەشەکانی هونەری بەرگریە ئەمەوێت تەواوی هونەرە بەرگریەکان لە خۆما فراوان بکەم نەک لە یەک هونەری بەرگریە قەتیس بخۆم. باش ئەوترێت بەوەی کە ئەم یاریە قیتالیانە جیاوازە لە هەر یاریەکانی تر خەڵاتە دارایەکانی یعنی بۆ نمونە لە تۆپی پێ خەڵات دیاریکراوە لە با لە باسکەمانە خەڵاتەکان دیاریکراون بەڵام ئەم یاریانە بەهۆی ئەوەی کە مجازەفەکردنە بە ژیانی خۆتەوانێ خەڵاتە دارایەکانی جیاوازە تا چەند ئەمە ڕاستە؟ خەڵاتە دارایەکان لە کیک بۆکسین، لە کەیوەن، لە موەی تای، لە لێسوەی جیاوازە و پاشان لە کۆمپانیاکانەوە بۆ کۆمپانیایەکی تر جیاوازە و کۆمپانیا جیهانییە. ئەوانەی کە سپۆنسەری ئەکەن. بەڵێ ئێستا بۆ نمونە لە تایلەند ئەویش جیاوازە بەپێی contract ی خۆت کەوتووە لەگەڵ کۆمپانیاکە کۆمپانیاکە دێت لەگەڵ منا contract دەکات بڕە پارێک شتێکم پێشنیارەکات ئەمە ئاوا لەگەڵ بە هەمان کات لەگەڵ یاریزانی بەرامبەر ئەوە ئیتر ئەوە کەوتۆتە سەر خۆم قوبوڵی بکەم یان زیاتر یان کەمتر ئەو کۆمپانیایە contract ی لەگەڵم ئێمە هەیە ئێستا بۆ من ئەو کۆمپانیاش. ئەبێ کۆم ئێستا بۆ نمونە لەم ئەخیرا کۆمپانیایەکی میانماری بوو بە هاوکاری بەهین بە پشتگیری کۆمپانیایەکی ئەوروپی بووە ئەو پاڵەوانێتیانە ئەکەنەوە لەبەرئەوەی یانی تۆ لە وڵاتێکی فەقیر بۆ نمونە من ئەم یاری ئەخیرم لە وڵاتێکی فەقیرا بی بەو شێوەیە چۆن ئەبێت کۆمپا پارێکی تیاێ بێ پارێکی زەخم بێ دەبێت کۆمپانیایەکی زەخم پشگیری بکە پشگیری ئەو event ە بێت و ئەوە کەوتۆتە سەر کۆمپانیاکە چۆن contract لەگەڵ وەرزشوانەکە ئەکات و ڕێکەون. بەڵێ. یانی ئەوە لەگەڵ خودی کۆمپانیاکانا ڕێکەون نەک ئەوەی کە. بەڵێ ئێستا بۆ نموونە من یاری کۆمپانیاکەش یاری contract ناکات لەگەڵ هەموو کەسێکا یاریزانێک دیار نەبێت ئەزمونێکی نەبێت ڕابردوویەکی نەبێت ها خۆی پەیوەندی پێوە. ئێستا بۆ نمونە عەلی گیان من ویستم ئەوە بپرسم لێرە بۆ نمونە کە پاڵاوانێتیەک ئەکرێتەوە بۆ نمونە ئەڵێ پاڵاوانێتی چامپیۆنزلیگ ئەڵێ خەڵاتی دارایی یەکەم ئەمەنەیە خەڵاتی دارایی دووەم ئەمەنەیە خەڵاتی دارایی سێیەم ئەمەنەیە. ئەوە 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 لە ئەنجاما دروست ئەبێ ئا. ئەنجام. ئەی بۆ ئێوە بۆ ئێوە کە بەشداری پاڵاوانێتیەک ئەکەن ئەم زروفە چۆنە بە تایبەتی ئەم یاریانەی کە تۆ ئەیکەی کە مجازەفە کردنە بە ژیانەوە. لەم لە ئەنجاما ئەو بڕە پارە دیاری ئەکرێت ئەو یاریزانەی. ئەو یاریزانەی کە ئەیباتەوە یان یەکسان ئەبێت یەکسان ئەبێت ئەبێ وەکو یەک وەربگرن ئەوەی کە ئەیباتەوە یعنی ئێوە جگە لەم سپۆنسەری کردنەوە ئینی ئەنجامە ئەوان جیاوازەوە پارەی تەواو وەرەگرێت و خەڵاتی تەواو وەرەگرێت کە ئەوەی کە کە دووەم ئەبێت خەڵاتی نیوەی خەڵاتەکە وەرەگرێت. زۆر باشە ئەگەر بچمە سەر ئەو وەرزشەی کە ئێستا سەرقاڵیت با بزانین ئەم وەرزشە ئێستا لەسەر ئاستی جیانە ئەم وەرزشە چۆن سەیرەکرێ و ئەم وەرزشە لەلایەن ئەو کەسانەی کە هەمان حەز و خولیای تویان هەیە چۆن پێشوازیان لێکرد و چی بۆ دەکەن. وەرزشی لێسوەی هونەری هونەری بەرگری لێسوەی مەبەستە مەبەستم ئەوەیە من ئاخر نامەوێت تێکەڵ بێت هونەری بەرگری لێسوەی ئێستا تۆ سەرقاڵی یاری لێسوەی ئێستا ئاخم سەرقاڵی یاری لێسوەیم ئەوانی کەشەکەم بەردەوامی لەوانی ترەر بەردەوام لەوانی کە هەر بەردەوامم باش لێسوەیش ئەەکەم لێسوەی بە کۆی وڵاتان لە جیهانە لە تایوان و بۆرما و یابان ئەکرێت مەنبەعەکەی بۆرمایە وەکو بەردەوام بوون و گەورەبوونی بتوڵەکان لە یابان و تایوان ئەکرێت و لە بۆرماش ئەوە خۆی مەنبەعە وەکو بەڵێ ئەوەکو پاڵەوانەتەکان لەوێ ئەکرێت لەو سێ وڵاتە بە بەڵێ. ئەگەر باسی یارەکەمان بۆ بکە ینی جیاوازی لێسوەی لەگەڵ موایتای و کیک بۆکس و ئەمانە چییە؟ لێسوەی کەللەی تیایە یاریەکی زۆر خەتەرە لەبەرئەوەی لە وڵاتانی وەکو ئەوروپا و وڵاتانی لە جیهانا تەواو وڵاتان ناکرێت لەبەرەوەی یاریەکی زۆر خەتەرە و ئیمزای مردنی تێدایە و تەنانەت لە ناو حەلەبە و لە دەرەوەی حەلەبەش ئیمزا ئەبێ بکرێت بۆ ئەم یاریە چونکە ئەگەرێکی زۆری هەیە بۆ سەقەت بوون و بۆ مردن. و پاشان ئەم یاریە رێگە پێنەدراوە لە وڵاتانی وەکو ئەوروپیا بە شێوەیەکی دیار بکرێت، بەڵام پاڵەوانێتیەکان بە شێوەیەکی بەردەوام و گەورە لە تایوان و بۆرما و یابان ئەکرێت بەڵێ. باش یارەکە وەکو وتت گەورە جیاوازیەکەشی عەفوەن جیاوازیەکەشی لە ڕووی ئەوە لێسوەی کە وتمان لێسوەی نۆ بەشە نۆ بەشە مۆی تای هەشت بەشە کەیوەن شەش بەشە کیک بۆکسین چوار بەشە بۆکسین دوو بەشە دوو بۆکس بەکارێنواتە واتە لێسوەی لە هەمووی فراوانترە تەواوی هونەرە بەرگریەکانی مۆی تای و کیک بۆکس و کەیوەن و بۆکسین و ئەوان هەموو ئەگرێت لە خۆی و کەللەی تێدایە، ئەمە کەللەی تێدایە و پاشان لێدان لە شوێنی هەستیارەکانی تەواوی جسمی تێدایە. یاتە هیچ ڕێگرییەک نییە کە بڵێ هیچ ڕێگرییەک نییە لە پشتی سەر ئەتوانی بدەیت لە یاریزان ئەتوانیت هەڵگریت بکوتی بە عەرزا واتە گرتن و فرێدانی تێدایە و پاشان یاریزان ئەکەوێت ئەرز لێی ئەدەیت ئەکەوێت ئەرز هەڵەسێتەوە باشە یعنی بۆت هەیە لێی بیت هەتا ئەکەوێتە ئەرزەکەش. باشە ئیتر ئەوە یعنی یاری کە توانین بڵین زۆر تەکنیک و تەکتیکی تێدایە لە یاساکەشان نەنووسراوە. ئەگەر ئەبێ مدەڕیبێکی زۆر دڵسۆز بێ پێت بڵێ وەکو ڕاهێنەرەکەم کە لە میانمار حتا ئەو ترسیشی بوو لە زۆر شت باشە چونکە زۆر شتی فێر کردم زۆر تەکنیکم لێ وەرگرت زۆر شتم لێ وەرگرتووانە زۆر ئەترسا نەیزانی من بەو شێوەیە یاریەکەم بۆ شێوە خەتەرە ئەنجامێکی باشمە بێ لەناو پاڵەوانتەکانە بەرامبەر بە بۆرمیەکان کە یاریەکەم بۆیە زۆر پەشۆکا بەو سەرسام بوو بۆ حتا ترساش لەو ئەنجامی ئەو وەزعە بەو شێوەیە کە پێشکەشم کرد لە بۆرما. باش ئەم ئێستا بۆ نمونە تۆ کە بەشداری پاڵاوانێتیەکەکەی لە وڵاتێکە ڕەنگە تۆ کەسێکی زۆر ناوازە بی بۆ ئەوان ئەگەر عەلی سەرکەوتن بەدەستێنێ تووشی ڕکەبەرایەتی تووشی ئاڵۆزبوون نابێ وەکەوەی بینیمان ئێستا ئێمە لە پێشتر لە ڕوبەرەوەی ماگدانۆڤ و ئەو ڕکابەرە ئێرلەندیەکەی کە چەند چەندین ڕکابەری ئاوا بینیمانە تووشی ئاستەنگ بوونەتەوانێ با بزانین لە ڕووبەڕوو پاڵەوانەکەی ئێمە وەزعی چۆنە. ڕووبەڕووبوونەوەکانی بۆ نمونە UFC یان ئەوانە پاڵەوانێکی زیاتر بڵین بەڕاستی لەو لەوانە قانونێکی تەواو هەیە و لە وڵاتێکە ئەکرێت هەموو شتێک منەزەمە واتە یعنی یارەکەی ئێوە لەگەڵ ئەوەی کە قیتالی ترە لەوان لەوەی کە بەڵام کەسەکان professional اتر وەریان گرتووە. پارێزراویش نییە زۆر خەتەرە من لەو یاریە حیمایە و هەموو شتێکیان بۆ دابین کردبووین بۆ بۆ event ەکەش بۆ تەواوی event ەکەش بۆ ئەوەی هیچ شتێک ڕوونەیە لەبەر هەر یعنی تا خۆی یاریەکە عەسکەری با بەڕێوە لەوێ هەر لە بۆرما یاریەکە عەسکەری کە بە بەڕێوە هەر من یاغم یاریم هەر زۆر خەتەر بوو لەگەڵ دووەم یاریم ئەو دوو ئەو دوو یاریە کە ئەنجام یا هەر جگە لە یاریەکەش من کە سەرەتای یاریەکەم دەست پێکردنی یاریەکە باوەڕ بکە زۆر زۆر خەتەر بوو کە پێش ئەوەی بچمە ناو یاریەکەشەوە چەندین حاڵەتی خەتەرم هاتە بەردەم کە لە ڕووی زۆر شتەوە ناتوانم ئاماژەی پێ بم لێرە ئەوە وە پاش یاریەکەش بە هەمان شێوە نەمەتوانی یعنی زۆر ناتوانم لە ئەلاما بەو شێوانە و شتانە ئاماژە پێ بم بەڵام زۆر خەتەر بوو ینی ئەوانەی ئەو بتوڵانەی کە ڕوو ئەیا لە ئەوروپا ئەوانە وە شتێکە قانون هەموو شتێک منەزەمە بەو شێوەیە هیچ شتێک هیچ شتێکی نایاسایی ڕوونایە واتە تۆ ترست نابێت لە پێش بتوڵە و دوای بتوڵە و و لە ناو بتوڵەکەشە تۆ کە هیچ ترسێکت نابێ بەڵام ئەمەی من لە دەرەوەی بتوڵەوە دوای بتوڵە شەر ترسم لەسەر بوو لەسەر ئەوەی کە من تەنها کەسم لە لە 22 دەوڵەتی عەربیەوە تەنها کەسم من هاتووم ناتوانم ئاماژەیەکی قوڵی پێ بەم بەڵام کە وەکو ئەوەی کە من ناوم چی بێت و ئا بەو شێوەیە لە 22 دەوڵەتی عەربی و هاتووموانە و پاشان تواناکەشێ بەو شێوەیە بێ. بۆرما لەگەڵ یاریزانی بۆرمی و پاڵەوانەکانی ئەوێ یاری بکەم کە بە بەرنامە ڕێژێکی باش پاڵەوانیان بۆ دانابووم کە من ئەو یاریە بە خراپترین شێوە بدۆڕێنم کە من سەرەتان بێت لەو وەرزشە ئەنجامێکی سەرسوڕێنەر بێنمەوە کە کە خۆیان بە دامەزرێنەر دەئەزانن لەو یاریە کە نەتوانن بە هەر زۆری زۆر ئێستا و ئێستا بڕۆ لە یوتیوبە لە هەمووینەکانە متابعە بکە یاریزانێکی یاریزانێکیان نییە لە مێژوە بەقەد من لە تەکنیکی لێدان و لێدانی کەلە و ئەوانە خیبرەی هەبێ هەر خۆیان سەرچاوەی promoter ەکان و تەواوی سەرۆک event ەکان هەموو سەرسام بوون بەوەی ئەوە یعنی شتی وایان نەبینی بوو بەو شێوەیە کە زۆر سەرسام بوو باشە ئایا من یاریزانێکی لەو شێوەیە کە تازە بێمە ناو وەرشەکەوە دوو یاریم بووە دوو یاریشم ئەنجامان لە ماوەی دوو هەفتەیە یعنی زۆر سەختە خەڵکێک یاریکی کیک بۆکسی نەکات شتێکی سەتاییە شش مانگ بۆی دانیشێت و یەک ساڵێک بۆی دانیشە یەک یاریەکات من یاری خەتەرترین یاری دوو یاری لە ماوەی دوو هەفتە ئەنجامما ئەگەر ئەگەر یاری کەشم هەبوایە و خەتەرە نەبوایە لەسەرم سێمیشم ئەنجامەیە بەڵام نەبوو ئەوە بوو تەواو وتم تەواو وتم لەگەڵ بۆرما یاری ناکەمەوە بە هیچ شێوەیەک بە هیچ شێوەیەک یاری ناکەمەوە ئەگەر لە یابان بێت بەڵێ. زۆر باشە ئەین تۆ چاوەڕێی یاریەکەی تۆ زۆر باشە پێشەوەی بەرنمەکە دەست پێ بکەم شتێکت پێوتم یعنی وەکو سەرنجڕاکێشان سەرنجڕاکێشان بەوەیکی تر کە پێش یارەکان. بە هەفتەیە یانی مۆبایل و شت داخەم پەیوەندیەکانە بچڕم لە بەرۆی کار لەسەر عەتفم نەکرێ ئەمە مەبەستت لە چی بوو؟ بەڵێ من بەڕاستی زۆر لەوێ وەکو پەیوەندی کردن زیاتر پەیوەندیم لەگەڵ تەواوی برا و خوشک و عایلەکەما هەیە بەڵام لە هەفتەیەک پێش پاڵەوانەتەکە زیاتر پەیوەندیم لەگەڵ برایەکمان هەیە ئەویش زیاتر چونکە لە ناو وەرشەکەما ئەجوڵێت باشە ئەویش یاریەکە نە ئەجوڵێت مەبەستمەوەیە شتێکم ببێ ئاگادار مەکاتەوە و پاشان من دوو ڕۆژ پێش ئەوە ڕۆژێک پێش ئەوە بە هیچ شێوەیەک تەلەفۆنم ناکەمەوە تەلەفۆن دائەخەم بۆ ئەوەی هیچ کەسێک لە عایلەکەی خۆم پەیوەندیم پێوە نەکات بۆ ئەوەی مەشغوڵ نەبم بە عاتیفە و هەستی ئەوانەوە و ئەگەر ڕسمێکیشم بوێت share یەکەم و دایەخەمەوە موبایلەکەم یەکسەر ئیتر هەر کەسێک لە ئەنجا پێش بتوڵەش من بە هیچ شێوەی باوکم و دایکم ئاگادار ناکەم من نامەوێ خەڵکانێک پرسیار لە دایکم و باوکمەکەن ئەوە چۆنە و یاری ئەکات نە کاک ئەوان هیچ شتێک نازانن ئەبێ ئێوە ئێوە خەبەر بن بەوان باشە هیچ شتێک دەربارەی لەبەرەی نامەوێت ئەو شتانە ئەوان بیزانن هەستیان بە شێوەیەک دڵگرانیان بکەم بە ناخۆشە بەڕاستی تۆزێ بۆ ئەوان ناتوان بەرگە بگرن بەڵام تەواوی برا خوشەکانم و خانەوادەکەم ئاگاداری ساتەکانی یاری کردنم هەن و و من بەڕاستی دڵخۆشم بە پشتگیری کردن و support کردنی کاک قوباد تاڵەبانی جێگری سەرۆکی حکومەت کە پێش یاریەکەش چەندین پەیوەندی پێوە کردبوو نازانم تەلەفۆنەکەم داخستبوو ئەو بوو یاری دووەمیش هەر پەیوەندی پێوە کردمەوە بەڵام وتم وتم ئەم یاریش ئەەکەم خۆم تەلەفۆنت بۆ ئەکەمەوە باشە بۆ ئەوەی تەرکیزم نەڕا بە هیچ لایەک ئەگەر کەسێکی ژووتی ئەم یاریە مەکە من سارد نەبمەوە ئەو شتانەم هەبێت. تازە تۆ قەراری خۆتە یاوە. قەراری خۆم ماوە من چونکە ئەمە لە ناو خوێن مایە ئەو وەرزشە خۆشەویستی و هەڵقوڵانم بۆ ئەو ئەو وەرشە وای لێ کردووم ئەو بڕیارە بەم نەک بڵێ من بڕیاری ئیمزاکردن و ئەو یاری ئەەکەم بۆ بڕە پارەیەک. هیچ کەسێ ئیمزای مردن ناکا بۆ بڕە پارەیەک. زۆر باشە من کاتێکی کاتی بەرنامەکەم بەرەو کۆتای ڕا ئەمەوێ بزانم ئەوە باسی ئێستامان کرد کە عەلی قەرەداخی مەشغوڵی چییە و ئەگەر یاریش لە یابانە بێت دەچێت دەیکات و با من بپرسم لە داهاتووت لەوەی کە پڕۆژەکانی مێشکی عەلی قەرەداغی چییە لە خزمەتی وەرزشەکەی چ لەوەی کە ئەو ڕەخنانەشی کە هەوبێ لێرە کە ڕێگری و شتی لێکراوە ئێستا تۆ ئەتەوێت چۆن پەرە بەم وەرزشە بە یاخود پلانە چییە هەر وەرزشەکەی تو دواتر دوورە ئینشاڵڵا لە ئایندەیە پرۆژەیەکی زۆر تایبەتم هەیە ئەتوانم بڵێم لە جیهان ئابێ یەکەم بێت شتی وانە بێت بۆ جیهان ئەم بەڵێ چونکە من شتێک من ئەم چەند ساڵە لە دەرەوەم کە وەکو وەرزشەکەی خۆم ئەەکەم ئەبێ من شتێک بهێنمەوە کە هەر ئەوە نەبێت من لە دەرەوە یاریم کرد بێت من ممارەسە و دەرسم خوێندووە لەسەر ئەم دەرسێکی باشم خوێندووە لەسەر ئەم وەرزشەی خۆم بە شێوەیەکی ئەکادیمی هەر ئەوە نییە من بۆ کچم وەشان بێت باشە لە ئایندەیە بە شێوەیەکی زۆر باش پرۆژەی تایبەتمەیە لە ئێستاشە لە ئێستا و ئایندەیە بەڵام ئێستەوەیە من تیشکم لەسەر خۆمە لەسەر پاڵەوانەکانی نامەوێ مەشغوڵ بم لە هەمان کاتا ئیشم لەسەر ئیشی لەسەر ئەەکەم پرۆژەی زۆر تایبەتم هەیە خزمەت بە وەرزش و کلتور پەروەردە ئەکا لە کوردستانە بە هەر سێ بوارەکە. واتە تەنها وەرزش نییە. تەنها وەرزش نییە. کلتور باشە وەرزش ئەوانە ئەکا لە کوردستانە هەر سێ بوارەکە. باشە لە ئایندەیە ئینشاڵا من لە ئێستێشەوە کاری بۆ ئەەکەم بۆ ئەو بابەتە ئەو ئەی پلانی داهاتوو چی وەکو یاریزان؟ وەکو یاریکردن من هەتا ئەو کاتەی بتوانم یەک بۆکس بوەشێنم واز لە یاریکردن نایەنم هەر ئە یاری ئەەکەم و بەردەوامم لە یاریکردن و ئینشاڵا هەوڵ و پلانم هەوڵەکانم بۆ یاریەکانی ئایندەم لە یابان و تایوان و ئەوانە بە شێوەیەکی باش ئیشەڵا بەڕێوە چێت و بەردەوامە بم لە یاریکردن من ناوەستم لە یاریکردن. ئەتوانم manager ی بکەم ئەتوانم مدەڕیبی بکەم نای ئەو شتانە من حەزم پێی نیە حەزەکەم وەکو یاریزان دەرکەوم لەبەرەوەی نامەوێت تەمەنی یاریزانیم بفەوتێنم لە مدەڕیبی و manager ی و ئەوانە هەر کەی بێت ئەتوانم مدەڕیب بم manager بم. زۆر باشە یانی ئێستا تۆ نزیکترین کات بۆی کە بۆ نمونە یارەکانی عەلی قەرەداخی بەردەوام بێ یانی تۆ باست لەوە کرد ئێستا دواهەمین یاری کە خەریکیت بۆی کە درێژەی پێ بێ ئێستا وتت لە بۆرما یاری ناکەمەوانێ ئەی ئەو وەرزشەی کە ئێستەیەکی هەر لە وەرزشەکەی خۆتا بەردەوامە بی یاخود ئەوەتا ئەگەڕێی بۆ وەرزشی نوێ و توندتر و یا لە لێسۆی توندتر نییە؟ زۆر باش ئەوە خۆت بیرخستمەوە و ئەو پرسیارەکەت وروژان زۆر جوانە لە ئێستا خەریکی وەرزشی هونەری بەرگری ترم دوو ساڵیشە بێ دەستم پێکردو وەرزشی دوو وەرزشی هونەری چەند وەرزشی هونەری بەرگری ترە بەڵام ئاماژەی پێ ناکەم لە ئێستاە بەڵام لەوانەیە هەندێک جار هەندێک ڕەسم بڵێن ئەوە چییە بەڵام نە ناوی ئەڵێم نە هیچ شتێک تەنها ئەوەیە لە بەڵام وەرزشێکە هەیە. هەیە و من بەکاریشی ئەهێنم لە ناو وەرشەکانە بەڵام مەشغوڵم سەرقاڵم بە هونەری بەرگریکەوە بەڵام نامەوێت مێشکی خەڵک و ئاراستەی خەڵک مەشغوڵ کەم بە دنیای هونەری بەرگری ئەو نە فراوانە هەتا بڵێ قیتالی و قیتالی و قیتالی تر زۆر فراوانە. لە بڕای عەلی بگاتەوە ئیتر لە دادوە دەمانچەکە هەلاغای بچیتە هونەری بەرگری. ئەزانی چۆنە من هونەری بەرگری خۆی ناوەکەی بە خۆیەوە یانی فراوانە ئەوەیە من لێسوەی لە ئایندەیا بۆ نمونە زۆر کەس ئەڵێ کاکە لێسوەی ئایا لە لێسوەی تونتریش هەیە. لە لێسوەی تونترەکە چیە یانی هونەری بەرگری بەشەکانی کەشی نامەوێ ئاماژەی پێ بم و بەو شێوەیە بەڵام لێسوەی ئاخیر حەدی یانی بەقوەتە تەواو بەڵام شتی کە بەکارەهێنرێن لەناو لێسوەیشا باشە ئەوە لە ئایندەیە ئاماژەی پێین لێسوەی ئایا ئەڵێن ئەهێنیتە کوردستان ئایا ئەم قورس نا لە کوردستان سەرەتا جارێ با ئێمە لە kick box و کەیوەن و موەیتایەکە تۆزێ بچینە پێشەوە تۆزێک هەریچ نەبێ لە ئامەچەشا تۆزێ بچینە پێشەوە وەکو لێسوەی لێسۆی بەڕاستی نا بە هیچ شێوەیەک نایەنمە کوردستان چونکە یاریکی خەتەرە یاریکی زۆر خەتەرە ئەم لێسۆی ئەتوانی خێزانەکان ڕەنگە تەقەبولی ئەوە نەکەن لە هونەری ئەتوانین لە سێکتەرەکانی وەکو عەسکەری و ئەوانە بەکاری بێنین باشە بەڵام موی تای هەرچەنە خەتەرە ینی ڕاهێنان بێ بۆ کەسە عەسکەریەکە بەڵێ بەڵێ ئەوە ئەوە توانێت لە خزمەتێکی بە نیشتیمانی ئەوە بکات ئەوە ئەوە لێسوەی و موی تای و چونکە موی تایش خەتەرە چونکە elbow ی تێدایە من خۆم زۆر حەزم لە elbow ە elbow ی تێدایە زۆر خەتەرە یعنی دەم و چاوانە تەقێنە زۆر زۆر خەتەرە ئەویش ئەبێ بە شێوەیەکی professional هەتا گەیشتی ئاستێکی بەرزیانی لەوانەیە کەسێک بڵێ باشە من ئایا توانم موی تای بکەم نا ئەبێ من من ساڵانێکە لە لە تایلەند و کەمبۆدیا هەموو ڕۆژێک هە سەعات تەمرینەکەم لە ژێر چاودێری چەندین مدەڕیبی لێهاتوو کە خۆیان بە خاوەنی ئەو وەرشە ئەزانن لەوێ ئەنجا کە توانیومە بگەم بەم ئاستەی ئێستەم لەبەر ئەوەی ئەبێ بەردەوام لە ڕووی نەک هەر ڕۆژانە بڵێ خۆت هیلاک کەیت و تەمرین بکەی بڵێ من ئاستم بەرزە بێتەوە ئەبێ لە ژێر کەسانی professional و لێهاتووە ئەو کاتە بەسەر بەریت وەکو وەرزشکردن وە من ڕۆژانە هەر ساعت تەمرینەکەم لەوێنە هیچ کاتێکم نییە بۆ ئەوەی کە بڕۆم بەلایەکە بە شەویش ڕێک یەکسەر خەوم پیاکەوێت و تەواو. ماندووە بی؟ ئەمەنە ماندووە بم هیچم جاری وا هەیە من تەلەفونەکە بەکار جواب نادەمەوە یا ئاوا ئەچمە سەر فەیسبووکیش سەیرەکەم چونکە ئەترسم جاری وایە comment ەکەم بە غەڵەت بڕوا بۆ جارێکیان لە message ا نووسی بووم باشە تەرکیزت نامێنێ هیلاکیت وانە کە هیلاک بوومەوانە تەرکیزم نامێنێت ئەوەیە بەس من ئاوا بە سەیری فەیسبووکەکەم بۆ خۆم نە جوابی comment چونکە کە تەرکیزت نەبوو ناتوانی هیچ شتێکی بڕیار بی یان مێشکت زۆر ئیسراحەت نەبوو لەبەرەوەی بەڕاستی هەر ئەو کاتانی کە لێرم زۆر ئیسراحەتم ئێرە ئەزانی چۆنە ئەوەیە نانە خۆی تو یعنی هیچ زۆر ئیسراحەتە و کوردستان زۆر ئیسراحەتە لەو ڕوانگانەوە یعنی بەڕاستی هەر هیلاک بوونی تێ بۆ من وایە من لەوێ هیچ ئیسراحەتێکم نییە. ئەدی کاکە تۆ بۆ ئیسراحەت دادیتەوانێ. واللە زۆر زۆر بەخوا جا جا لێرەش هەر هەفتەیەک بمێنیتەوە ئیتر تەواو یعنی تاقەت تێچێ. ناتوانم وەرزش نەکەم ئێستا من ئەم هەفتە بڕیارم ماوە لە ئیتر لە یەکی مانگەوە لەسەری ساڵەوە دەست ئەەکەمەوە بە تەمرین من لێرەش ئێستاوە حالێنەوە چوار ڕۆژەوتم با ئەم چوار ڕۆژە پێ ڕۆژە ڕاکردن نەکەم تۆزێ هەموو بەیانیەک سەعات 3:30 ڕاکردن نەکەم. هەل لەوێ من سەعات 4:30 هەستاوم ڕاکردنەکەم 20 کیلۆمەتر ئەبێ ڕابکەم. زۆر باشە عەلی گیان کاتی بەرنامەکەم بەرەو کۆتایە ڕوا من هیوادارم ئەوەی کە تەرخانم کرد بێ بۆ تۆ وەکو وەفایەک و ڕێزێک بەرامبەر و وەرزش و خۆمانکردنی تۆ تەنها زەڕەیەکیش بێ خزمەتێکمان بە عەلی قەرەداغی کردبێت لەبەر ئەو خزمەتی گەورەی ناوی کورد و کوردستانی کردووە بۆیە سپاسی ئامادەبوونەکەم کە لەم بەرنامە لەگەڵ ئامادە سەلامەت بی زۆر سپاس بۆ جەنابت و تەواوی ستاف و کەناڵەکە هەمیشە سەربەرز و سەلامەت بن. هیوای سەرکەوتن و ئەنجامی گەورەتر و ناوی گەورەتر و زیاتر و زیاتر و خزمەتەکەش بۆ هەموو لایەنە بێ. زۆر سپاس، سپاسی تەواوی هاونیشتیمانیان ئەکەم بۆ بۆ پشتگیریەکانیان و هیوای هەمیشە سەربەرزیتان بۆ خوازم هەمیشە بێگومان ئێمەش سەربەرزین پێ و ئازیزانم ئەم بەرنامەی پێشکەشم کرد من تایبەت بوو بە هاوڕێی ئەزیزم عەلی قەرەداغی. تا بەرنامەکانی داهاتووی دەرەوەی یاریگا بە خواتان ئەسپێرم شاد و کامەران بن.